من ای خواهی گرم میروان عزیزانم سلامتان لبت خوشحالم لالقه ایچی نوی داره و یاریگه دیمه لعیوا عزیزانم به پیویستم زانی لم برنامه دا بسک لشواز یاری کردن چه لسر استی کردستان به چه لسر استی اروپا لبرو پیشتونی یاری زنان یا خود لابدیتی راهنران و شواز یاری کردن معامل کردنی راهنران که زورک لنیو تورا کاملاتی کن و جور بجور بسی امکاران اکنه ملیره منوی به شویش اکادیمیانو به شویشی پیشیانش باز لم کارب کن و هر و باز لاستی ورزشی کردوسان و پی درفتیش باز لرانر و استیانه اوروپیا کم کن با خوشحالی شو بخص کردن لسرم توره گرنگا میان داری برس که خسر و گرون و نبیجی اصیل لمن که تر رانر یعنی ورشی نوروز من کردو که خسر و زور سپاسی آمده بونو پیدانی و درفت اکم سپاسی هوش کن دست خوشی رو برادرانی پشکای میرش کن زور سپاس که خسرو و حزقم سرتا هر وکو پیناسه لبروی من بجدی لنیو سوشیال میدیا اصلا زور کز لسر عصی رانه ردوی بلام هیچ کاد وکو کسی نیه که لهمان کاتا کسی که اکادیمی بیو کسی چیش با پیشهی لباره کاری کرد لبروی زور گرنگا که تو اصلا ایمه همانشی کردن با یاریزانه که خوی نزانه تا پیدا گریه بلام علاوی یاریزانه بو اینه کرد بلام گرنگا کسی که ام بوارانی تیا پرنده به اسه گشتو به بوارانه لزاری او پیناسی اما ببیستین لبرو اسه ما بس ما یعنی لای تو زنین بواری راهنان یا خود راهنر کاری چیه؟ خوی براسی راهنر کسی که گنجاوه و خوانتوانه که هنری و درونی و جسته هی بوی کبتوانه تی بک برای بری و سرکریادی تی بک خوی بخوی راهنر که برین همو لیانه هنری و هنری واتا مثلا بتوانی نمایش لیاری جای بکار ل ریجسی و تبلین ل ریجسی و رکوفی کو توانه بکنک بتوانی هندی نمایشی جلوه بوی ارزانه کنی بکار بوی ان دوباره کت حالا ان بچه بکار ل روی درونی بتوانی معمولی کی جیواز دگل تو پولی ارزانه کی چندین جوری تیار رگزی جای جایی تیار کرد عرب امیان هر کس کلتوری جیوازی خویه ل روی درونی بتوانی معمولی بکار دگل امهمو کوکتیل وات تیکلی ارزانه کوکیت و لروی شکر نو بتوانی خالی لازم به هدی تیبی خود تیبر امر دیاری بکی و چهار سرشی بوده بی. لونی امر لیاری که کدایشین چندها حالا ابینی لیاری کنه. باز ایا چهار سر کی گنجاوا؟ ابی راهنر بتوانی چهار سری گنجاوش بدوزیت و بو حالتانه. لبواری راهنانی روزانه و هفتانه و مانگانه و بربو مورزیاری ابی بتوانی پیرو برنامه برنامه روزانه دنبنی. معمولی که تندروس و زانسی بکات که تو کاتی راهنانه کوچنده آماده راهنانه کوچنده ام حفته چند راهنانه که یاری ده هاتود برانبر کم تیپ جوازی او تیپ را تیپ کنی که چیه او یاری نیک تابید خالی لواز چی و چای که خاله به هزکان توک متریکی و اتر راهنر اگر کوی کی تو ابی بلی کسایتی که کبیل بوتیه که چندین حالتی تو لعنتی هنری توان بتوانی تو پیک و ولگل لعنتی جستی و ولگل لعنتی درونی که بتوانی اما مو لعنت کوب کاتو وی کبیل تا کسی جونجاو بتوانی سرکده عادی تی بک کات زور باش اگر من خوبه نمونه وری بگم همون من زای میجوی خسته و گرون چی و گیاریزان چی و کور راهنر که سالانه کی زور لام بواره کارکی بپی ببروای تو آیا ام استانه گرانکاری بسره تو سال دوی سال کارکه چی برو پیشتونی چی تیا با؟ لچاو رانری کنو تازه خوی براسی رهنان اگر ایمه زور نبانه چینه دوا بلین چون کم نوی کیست بلین سری توی پیکا لانی هفتاکانیان بیر نبی تار دیگه هشتاکانیش بلام زیادتر ل هفته هشتاکانه تار دیگه هشتای زیادتر پش اوی به توانای رهنر اونی پشتی به توانای جسی بس باتل یا خیب دنی یاریزان بوی که بتوانی یاری پیگ لاب کاتا و برشی نمونش من حال بجاردی عراق بو که عمو بابا رهنری که بتوانا بو خوالی خوش به همو عراق سرگریتی عراقی که لخولکانی کنده و حتی لآسیارش که یکم بو حتی ها به توانای جسی یکم بو که ایما یاریزانه کنی حال بجاردی عراق بینو منو لخوله کارم بینیم آن که ام زیادتر ورده کاری کنم باز کردیم. بله. بله. سالی نو دکان 2000 براسی لعنه کن بر لعنتی تکتیکی گر راه. تقل روی تکتیک و اتوانی بلین تی بکن زور زور جوازیان تی اتوان معامله بکن که اتوانی بلین جگل اتوان جسته کن. لروی تکتیک و سیر کن زور جوازی بین لعنت حلب جرده کن و یعنی کن تنها لسر آس عراق و کردستانش. پس آن اگر ورتری کن بو ام ساعتانی اس ابینین اگه جگل لعنت تکتیکی که لعنت بدنی بلین جسته که، ابینی تو آن تاکه کسی کن زور رو لبین براسی. ابینی لعنتی و فانتزی مثلا چنین یاریزانی که تیکه با جولی مهارت تکنیکی تاکه کسی یاری بوده لعکن ولی برشونه تیاتی ل
ئەبینین میسی مەسەن کە بۆتە چەندین ساڵە لە بە جوڵێ چاوتترکانێک یاریک وێگلاکەتەواتە لە دوای تەکتیەکەش پێیسمان بە هەند یاریزانی بەهرەمەند خاون کارەمەی و تەکنیک و مەهاری بەهێزەیە کە بتوانێت هەند یاری وێگلاکەتەوە لە هەمان شێوە لە یوڤنتوس ئەبینین لە بایر میونخ هەمانە بڕین بۆ هەموو یانەکانی پاری سن ژێرمان هەمانە مەسەن ئەمانە کە بینین ئەو توانە تاکەکەسیانەش ئەمنە زیادەیەک واتە ئیزافەیەک بۆ ئەو شێوازە تەکتیکی و پێشتر ئەو توانە جەستەیی کە ئامادەکاری تیاکرەواتە ئەتوانینەگەر کویکینە بۆ ئەم سەردەمەی ئەمی ئێستا ئەتوانین بڵین جگەلەوەی کە ڕاهێنەر ئەبێ تیبەکەی لە ڕووی جەستەی و ئامادەباشێکی تەواوی هەبێ لە ڕووی تەکتیکی و ئامادەباشی تەواوی هەبێ لە ڕووی هەندێک لە فەرسە بڵین خوێندنەوە و مامەڵە لەگەڵ یاری بەڵام هەندی یاریزانی تاکە کەس بەڕاستی سەبوونە تێکلاکەرەوە لە یاری تۆی پیاواتە شان بەشانی ئەمانەگەر ڕۆژ بە ڕۆژ یاریزان ببینی سەری لە ئاسیت ئەم شەو پاری سن ژێرمان بەوەی تاکە کەسی ئاسی توانەکانی توانیان یاریەکە بەرامبەرکەنەوە سەرن بۆ نمونە بینیمان ماسوری نادل هەندێک توانای تاکە کەسی توانی یاریەکە بەرامبەر بکاتەوە هەروە بێتەوە بە هەمان شێوە بۆ یارەکانی کەش واتەی متوانی گەر بیکەین بە لە ماوە زەمانەکان تی پەڕین توانی بڵین پشت بەسن بە لیاقەی بدەنی پاشان بۆ لایە تەکتیک لایەنە تەکتیکیەکان لە دووەزارەکان بەدووە ئێستا زیاترش بۆ ئەوەی کە هەندێک یاریزانە سەر ئاسی تاکە کەس ئەبێت من فریاد ڕەزی تی بکەن کاخەسەوە من ئەوەی مەبەسمە لێرە پرسم پلان و شێوازی یاریکردنی ئێستێ یعنی دەبینین ئەگەر من سەرەتا باس لە یاریە جیانەکان کەم دوای بێمە سەر ئاستی کوردستانەوەی کە ڕانەران زیاتر بە بۆچوونی تۆ پشت بە چ پلانێ بەسن دەبینم ئەو پلانانەی کاری یەکەن لە شێوازی وەستانی ساحەیە گۆڕانکاری بەسرە یعنی پلانێک ئەیا لە ڕووی ڕاگەیان ناوانێت کە تۆ کاتێک سێری یاریەکەکەی بەڵام لە ناو یاریگایە شتێکی تر ئەبینی ئەمە پەیوەندی بە چیەوە یە کاتێک ڕانن ئەم پلانانە جێبەجێ بکە خۆم لە ڕووی زانستی و حەزەکەم ئەو بە جەنابشە بڵێم و ڕاستیەکەم و بۆ زۆربەی ئەو برادرانی کە شیکردنەوە کە نوخسەرە سەر یاریجییانەکان و یاریناخۆیەکان ژەکەن شێوەی وەستانی ناو یاریگا پێڵن سیستم یاری واتە شێوازی وەستانی ناو بنەڕەتی ناو یاریگا ئەوە کە بریتی مەسەن بۆ 442 ئێستا تازەکان 423 یان 432 یان ئیتر هەر شێوازەکان کە ئەبینین ڕاهێنەران دەستکاریەکەن و گۆڕانکاری تیاکەن ئەم شێوازی یاریکردنانە ئەمە تەکتیک و شێوازی یاری نییە ئەمە پێڵن سیستەمی بڵاوبوونی یاریزان ناو یاریگایە واتە تەمەرکوز و شوێنگرە و یاریزانەکان لە بنەڕەت تا بۆ شێوەیە بریتی لە چوار بەرگری مەسەن بۆ نمونە دو یاریزان ئیرتیکازەکەش باسی 423 بڵین سی یاریزانی ناوڕاز یاریزانێک هێرشبەر کە دەسەکرێ بە یاری ئەمە بنەڕەتی وەسان وا دەست پێیەکە کە دەسەکرێ بە یاری بێگومان کە تۆ لە حاڵەتی هێرشبردنە گۆڕانکاری بەسەرم شێوازایە هەموو یاریکەرێک شوێنی خۆی ئەگرێتەوە ئەگەر بۆن و لای چەپ و هێرشکەی لای ڕاستی ئەکە مەسەم چۆن یەنەوە ناوە بەرن یاریگا قەرباڵەکەن و ژمارە زیاداکەن و کۆنتترۆلی ئەو شوێنە ئەو ڕووبەری کە یاری تیابیکەن لە حاڵەتی بەرگریا کە تۆی تە حاڵەتی بەرگریەوە ئەم تیپەگەر لە لای ڕاست هێرشی کرایە سەر چۆن ئەوەستێ ئەرکەکانی یاریزانانی لای چەپی یاریگا چییە ئەرکی گۆڵچی چییە بڵاوبوونەوەی لەو کاتا یاریزانەکان چۆنە بێ ئەمە بە لەو حاڵەتە بێت جگە لەوەش چەندها وردەکاری بەسەرایەت ئەو گۆڕانکاری مەسەن بۆ نۆ تۆ بینی 423 هێرشبەرێک دانی ئەوی کە زۆربەی هەیە بە ستانداردی جیهانی کە ئەو هێرشبەرە تاقە هێرشبەرە ئەرکی کەمەواتە زیاتر خۆی جیرۆمان بینی لە کاسی لە مۆندیالەکە هەموو ئەرکەکەی و لەگەڵ ناو قوچەکی چەقی بەرگری هێڵی بەرگری تی بەرامبەر یاریە کرد و ئەوانی بڵین مەشغوڵە کرد پێوەی یاریزانەکانی کە یاریانە کرد بەڕاستی ئەمە ئەو یاریزانە ئایا چی ئەو ڕۆڵیشی ئیتی ڕۆڵی ئیتی تەنها لەسەر لەگەڵ ئەو دوو قوڵای بەرگری تی بەرامبەر یاری بکە ئەگەر بەڵام گۆ ئەنجا ئەم سیناریۆانش کە دا ڕێژی ڕایانای لەسەر ئەکرێ سیناریۆکان چۆن گۆڕانکاری گۆڵ بکەیت گۆڕانکاری سیناریۆکە چۆن ئەلبەر و چۆ ئێبی مەسەر بەرامبەربوون بڕۆی چۆن یاریەکە تەواوکەی ئەگەر وڵە لێکرا چیەکەی ئەمانە ڕاهێنەر مەسەر بۆ نمونە ئێمە تیپەکانی کوردستانیش ئێمە کە یاریەکەین سێ ئەگەردانین ئەگەر یاریەکە بۆ بەرامبرون بڕوا بۆ شێوازە ئەڕوا با بڕوات تا ڕاهێنەر ئامۆژگاری خۆی ئەدا بە یاری تیپەکەن ئەگەر گۆڵمان کرد چیلێ حاڵەتەکە ئەگەر گۆڵمان لێکرا چیلێ ئەبێت تۆ پێش یاری ئامادەکاری بۆ ئەو سێ سیناریۆشکی بەڕاستی چونکە تۆ یاری بێ ئەنجامێک ناڕوا بڕێوە ئەبینی ئەو یاریانە بە لە چاوترگانی گۆڵە کرێ و سیستمی تیبەکە گۆڕانکاری بەسەرای بۆیە ئەتوانین ئەم بڵین جگەلەوەی کە سیستمی بنەڕەتی تیبەکە چۆن یاریەکەن واتە نیزام لەعب عەرەبی شێوەی بنەڕەتی وەستان لە یاریگایە پاشان چەند گۆڕانکاری بەسەرایەت ئەم گۆڕانکاریانە ئەبێ بەڕاستی کاری ڕاهێنەر کە لە یاریگایە تیپ هۆسێنی تۆ ئەبێ ئەم سیناریۆیانە ئەم حاڵەتانە کە لێ هەموویان بە نەک بە خیاڵ و بە قسە لەسەر بۆردێک باسیکەی ئەبێ بە واقعی لە یاریگای یاریزانەکان بۆ سێنی تۆ گەڕیتە دواوە تۆ چە پێشەوە ئەو ڕووبەرە زۆرە ئەو ڕووبەرەکەمە جیاوازی نێوان تۆ ئەو زۆرە ئەگەر هێرشبەرەکەمان هاتە دەرەوەی ئەو زۆنی کە یاری تیاکە چی ئەچێتە شوێنی ئەمانە بڕاستی کارێکی قورس و دەگمەنە بۆی من حەزەکەم دووارە یەکەمەوە شێوە وەستانی بنەڕەتی واتە سیستمی یاریگا سیستمی یاری جیا لەگەڵ شێوازیە تەکتیکی یاریکردن
تكتيك واتا بريتي لا سونيتي هيرش كردن سونيتي برغري كردن بلام او شي سيستمي بنرتواتا وساني يعني زانا كان لياريغا لمرتا تشونو وسن اما بلام لقال اهم قران كاني كي باسما كل بسريات زور باشا كاخ سوتا شن لو برواي كا راهنر بيويستي باريزانك بي بو بريو بردني او بلاني كلاريغا جيبا جيكا سبون منا غريما ديقتي تشيلسي بين جورجينو چکلانی که پلانکانی ساری بره که یعنی رانرانی تریش کاملا گریزانی تایبتمند دیانه که به تایبتی و پلانانیان لحرگه عجب عجب کن خوش ظروف یاری ازانی یعنی یاریزان تو بسی وشت کرد پیشتر کوالیتی یاریزان و بونی یاریزان گرنگه با پلانانی که تو تیو عجب عجب کی بلا هم آیا مرج یاریزان همو پلانکانی رانر وکو خوی عجب عجب که خوی همو وکو باس یکم زور جاله خلی کروسانش پرسیار لیما کن بوا بوا یاری بدوتی بگه تاگ محمد اما یعنی پرسیارکش لوا یعنی بتایبتی بزاقی و بومه بو نمونه بتایبتی اصلا اگر من سرسیتی با نمونه ورگرین یاری یک بچلوسی پاس توپش یا لایا گولا وانی اما بو بپلانی رانر یاری کشان با یک نمس توپی خسته تا گولا وانی گول چی بوین اما بزنم تا چند ام قصانه بر راز واره جیره خوی راهنر مرجع ریاریزان پا بند به لصد آصد با او بلین فلسفه تیپی راه همو تیپ یک فلسفه چیه ابینی گواردیولا فلسفه که همو جیانتی گشتو که لبرشونه همان فلسفه جیه بجیه کرد او تازگری کردی او داهنانی که کردی که الیگس فیرکسن مدحی که علی میشه که تازی لطوی پیه او خوی علی بخول مامکاتو شیلی او فیر بین که بلین لعمره واشی او شیه هات با ایرمینخ به همان شیوه از رومانیگا که من جومان لیبل راگند نکانه و تی که یکم روش شما تمرینی گواردیولا پیکنین مها و هنده تمرینی کرد به یاریزانانی لوانه کری هینی چوار گوشو هنده یک جولی دو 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 جی دو سی دو جی سی هن هنده یانا علی دو ای زنیم بیره که لچون بناغب اون بیرمندی خوی دهانه که بریتی لی توب هشتن و توب یاری کردن گواردیولا هات من سرسیش به همان فلسفه یاری که اما لوکاتا پیس بو چکانه فواتا فلسفه راینر چکانی دیاری که بونم نه او یا ابینین چندین یاریزان این دوزیو تو دو سیلوه هی دوزیو تیو سیلوه اگل پرتوگال و یه ما خوان نمان دیو تا او دوزیو تیو ابین مجموعه یاری کری بالا کرد تو خوان مهاری هی ناو او تیپا به هزانه بلین لیاریگه وان یکن لیاریگه علی یاریگه دو یاریگه که دو سال متر علی همی اوان شماری هنو اوان زیادره و اتا فلسفه راهنر گرنگ چکاکان یاریزان او تو شواز یک او فلسفه جه بجه یکریه ابی او یاریزانان بینه که شواز یاری کردن یان بو نمونه که گواردیولا که تو بنمونه تو که به تکنیک یان زور برز بیه تیه پربونی علی یاریزان زور آسان بیه ابی این همی انا توانی یک بیه یاریزان تیه پرنن ابی این لجاری ویا به دو لدو که به دو که سوار یاریزان تیه پرنن اما مرز یاریزان زور جار با بلین بخسیر راهنر که پاندن بیا با همو آموزگاری هنری و کارجرگانی راهنر او کارجر رو حتی با حالت این زاروان اگری تو اگر با ایلای بینران رون بیه بلا هم خود از آنی یاری با دو تیبه کریه مثلا من تیبه یکم پیه و شیازی یاری کم آخر از سنگ دروسه بری یاری گه مثلا مرز نیه طول جرگی خود دو تیبه یاری کن ایم دانیشی من علی مواکین او جلی واکین بلا هم اهل یاری گه واکریه بوی یاریگای توی پی آلوز یاریش آلوز داد چندین کاریگری لسره کاریگری توی برانبر کاریگری و اسنگ بود درست کرد جاری وای داور بود درست کرد جاری وای هندر بود درست کرد جاری وای کشوها بود درست کرد جاری وای جوری توب لکردستان که بلین جو بود درست کرد جاری وای یاریگا قرب باران باریه چی منی دست کرد چی منی استروشیه رو حتی و جاری وای عربیتی گیا جاری وای اگر بشه یاری کی کار با مثلا من عادی سلمانی سال که انگار قوچیل من عبشه یاری من کرد هر کار با که پیدا رایم راستی که بوی یعنی کاریگری توی پی زور وای که او پلانانی که راینه زور جار سرکوتونه بیه بلام جاری واشه نمونه ای حالتی که نمونه بو اخواز لی بیز دقیقی یاری تایمی که یاری لی دو شو دیاری تی بکو اسی خوی نشانی او تی برانبر بلی نگه تا اسی تو اتوانی هم پلانکو جیب جیب که یا خود جاری ولی کتایی یاری لی سلطایی یاری بمشه آزه بوی زور گرنگ یاری زن پابند به آموزگاری راینر هنری و کارجرکان راینر رو بالام ابی اول برش آب گرین که ایری طبیعی پی او جمار زوره چندین آسانگی لواشی سرکی دلو سبیه که زور زار او یاریزان نتوانی او راینری دوا که سرکو تو بیته ای بوی جیب جیب کرد زور باشه باسی او کرد که چگکانی دستی راینر ابی یاریزان کان محدود بیه بالام من پرسیاری او کم ایا راینران تا چند اتوانن معامله چی تندروس کن بونمونه اگر اما یاری یک ورگرین یعنی دبینین راهنر هی که انجام دعا که بلان دبینین گوران کارکانی مرکز با مرکز بلان انجام مینی توانه بلان لامان که تا راهنر ابینین انجام دعا که برگری کردانیشه نهرش برا خاطر نوانه انجا آمانجا که پیچه
لهر دولا تاچن ام گوران کاریانه یعنی بو چی فرقه که هی بز مرکز با مرکز که امانجکه پی که هی مرکز با مرکز چی تر اگوره بو شیوه امانجکه پی که اما پیوندی به چی و هی؟ یکم پیوندی به ازایتی چاونه ترسی راینر و هی زور راینر هی بلین لسر اسی کردستان و عراق و جیهان که چاونه ترس و ازای و خوی طوبی پی من اوی که بلین بی سومان و فیری بوین و لو خلان و لو ازمون و که بتفتان الله همی مجازفه فکرنه برازی که توی ارزانه که هر شکا وکو بلین مجازفه وکو دل خاطه ناو دل دل خریقه بره بیتاو یه ارزانه رابط طوبی که خوی که برناو چی پنالتی ها بلین که پیالین هیالی سزا سرکوتو بیا گولا که سرکوتو نو طوبکی لیو را گرنو لانی بیت بگول سر تو امام علی عزت چندین یاری خلی کردستانو لجیانی کن جی بینین و تو توی پی راهنده مجازفه که او چند ترس راهنده در جه تار دیک ترسنو کم حافظ کاره و تا حذق انجام که بیاره تو ببرم بریان ندوریان و حالتانه بلن بشوی گشتی سا اوی که هی لجیانه بلین که خوان زور با و بلین هم راهنده کن ل گواردیلا و پرسی پی بسیار تا کو راهنده کنی کردستانش زور جا که تو انجام یاری که لبرجوندی تو اتا گول پیشوی ماویشی کمی ماو داده خب بچاره که بلین اسایم راین مثلا تو ارزانی که رجبر داری نی ارزانی که برگریزی هکی یعنی ارزانی که رجبر داری نی ارزانی که ناورازی هکی بویی که چری و شماری ارزانه که نزور که تی برانبر ماو نی گل تو مارکاتو یا خود دو پیچانه و اگر تو گل دوائی لوکاتانه ارزانی که برگری داری نی یارزانی که رجبر زیاد که یا خود یارزانی که برگری داری نی یارزانی که ناوراز زیاد که یعنی یارزانی که ناوراز داری نی یارزانی که رجبر زیاد که یا خود جگل منش و کوتوا سکر مرکز به مرکز گوری هر جبر یکم ای مثلا بونمونه نظم یاری که علم هاری توپی نظم باشه بلا من کوتای یاری که 4 5 دقیقه ماند دقیقه ما لو کاتا یارزانی که رجبری که دریش داخل کم به امشگاریم به ارزانه کم که تو کروس تو یوبرس کنو بوی بتوانیم بسر گولتی برام برکن جاری و تی برام بر لطوپی نزما براسی که جماری زیاد کرد توپ در ناچه لوکاتانه اما تو لوکاتا پیس به ارزانی سلیره با پیچوانش اگر من گولم مثلا شیواز یاری کردنکش دیاری کم بگونم اگر من چوار چوار دو یاری بکم دو ارزانم هبل بالا کانو توان اوورزور کن لوکاتا پیس با دو ارزانی سلیره دو ارزانی و کلبری کوتنا عذابن و کوبلی چاونه ترس بن جسیان تونو تول به بالایان برز به خویان بن مثلا هندی یک بری کوتن کنه ترسن یاریزان امر لو گاتو تو پیس بو دو یاریزان برزی واته اوور کردن پیسی به یاریزان سلیرو چاونه ترسو کپتوان بری کوتن تو یاری کا خوشونت زیابه به پیچوان اگر من توپی نزم یاری کم ناو راسه می لهری ناو راس ما پینس ناو راس یاری کم پیسم به هندی یاریزان خوان مهاری فردی کا توب لعرض یاری پیب کاو توب آلو گور کالا و کوبری پاساتی کرد تو بیکر و حتی تو و کو باس میگن ام بوشونانی راهن رو ام شیازانی که جاریاتی بر امر فرضی که بسرت هم بونم من مثلا یاریزان من هیچ اتکاز یاری که بالای ممنون دزول سر آبازی تی بر امر مثلا یاری گو عملیات و تایس بالی نانی هندی سرکوز میتیه تی بر امر توب زور بکاری لو که تامن یاری کری گریتکازی بالا برزی او این که سر آبازی تو آنی من او تکتیک اول این تکتیک باشه دی برامر تو بمرینیو بلین نتوانی سرکوتوی بوی تو بیکردنوی راهنر مثلا سر آسی جانو تا تخوار و همونی اوی براسی ابی راهنر متوانی او یاری زنان چون بکاری نو مثلا نبی اما مثلا ببینین یاری بونو من سر آسی کردستان لطی بکانه یا خود سر آسی جهان سر کن همون من امشو مورینو هاوری لفیلینی کریب چور پیشو کتاب برز کنو تو بکانش برز کرای بلام اکامی گولن پیانک لگل لوکاکویا اما اگر لک اگر او پرسیار مثلا اگر رخومانی بکنی رونی کنی ای مثلا اگر لوکاکو فیلاینی لو یاری نبود نمیاری نو پیر اووری پیر رو کرد تو برس کردن نخیر بوی تو این مری همو چکا کن همو او شواز یاری کنه چکی خوی اگر او چکا پیه نبیه تو پیز نکا بیاری بکنی لانی تیار چکی فرشل بینی بلا بینو سر پرسیارم نرده که برزه او یک تو او تبدیل کردنانه او یاری را گرتنانه بالانس یاری را گرتنانه تقریبا تا را دیگه اشکره و بلا رایان رجه حز کم اول نسل اونای امروزی چندین مجازه فکر دل که تو آنی 6 سال یورالیگ برای تو لگال سی ویه او بو کشور در که تی بکشی لدو آب یارزانی هرچبری یاری پیا کرد دو مثلا هرچبری به هرچبر گوره یا خود ناوراستی داری نه هرچبری خیره بوی که تو بتو آنی گولی دو مسیم تو مارک یعنی آنی که کوتای بیاری که بینی بوی تو آنی بلین توپی پیا چنده مثلا بریت پرچب لعنتی زانسیو لعنت بلین تندروسیو توک مکرنی تیپو لعنت هنری و تکتیکانه بسیار بلام راهنر تیپ اگر راهنر هیو کو باسم کرد مجازفا که ناترسی بوچون و خیال کرد نوی زور جواز راهنری که جه خواه خواه تیم ایرکه مثلا با تعادل راکری بالکو بگولک
تۆمار کات و بۆ گۆڵە فەقیری یاریەکە بێتەوە ئەتوانین بڵین ئەم شێوازی تبدی کردو مامەڵەکە یاریکردانە جیاوازە هەمووی بنەڕە تاگەڕێتەوە بۆ سکو باسمان کرێمە لە ئەوەڵی بەرنمەکە ڕاهێنەر سەرکردەی تیپە ڕاهێنەر خاون بڕیاردەری تیپە تەنها بڕیاردەرە بەڕاستی بۆیە ڕاهێنەر ئەتوانی ئەو بڕیارانە بات و چۆنێک لای یەکاتەوە کەسێتی ڕاهێنەرەکە ئەو باسانی کردمان لایەنە هونەری و هەموو هەمووی ئەگۆڕی وێک لای یەکاتەوە گۆڕانکاری بەسەرایانی زۆر باشە ئەگەر پرسیارێکی سادە بکەم ڕەنگە زۆر سادە پرسیارەکە بەڵام یعنی حەزەکەم مەفهومەکە وازح بگە تو ئەگەر بۆ نمونێسە لە ئاستی وانە بێژی بێت چ لە بواری ڕاهێنەرایەتی بێ بۆ ڕاهێنەر چێژ گرنگە یا ئەنجام یعنی ئێستا زۆر کەسەیە ئەڵێ ئەم تیپەیاریان خۆشە بەڵام ئەنجامی وەک پێویست نیە زۆر کەسەیە ڕەخنە لە ڕاهێنەرێک ئەگرێمە وایە یعنی تۆ خۆشە پێش بەرنامەکە باسیەوە بۆ کردم کە یاری یەکتان هەبووە یاریزانێکەر تۆپی هەڵاوە هەر تۆپی هەڵاوە هەر تۆپی هەڵاوە بۆ گۆڵ تەنانە دێوە لێ ناڕازی بوون بەڵام یەکێک لەو تۆپانەی هەڵیەوە بووە بە گۆڵ کامیان گرنگتر ئایا چێش گرنگترە یا ئەنجامەکە خۆی بەڕاستی بۆ ڕاهێنەر ئەنجام گرنگترە یعنی ئەو ڕاستیەکەیەتی من حەزەکەم هەموو ڕاهێنەرانی کوردستان یعنی حەزەکەم وازەختە ڕاهێنەری سەرکەوتو ئەنجامی گرنگترە یا چێش بەخشین خۆی ئەنجام گرنگتر بەڵام ئێستا بۆ ڕوونەکەم و چێژەکەش لە ئەنجام باش دوای ئەنجامەکە تۆ چێژەکەش ناوێ فرامۆشکەی خۆی جوانی وێکی لە تۆی پێ لەسەر سێ بنەمای سەرەکی وەساوە یەکەم دادپەروەری دۆم چێژوەرگرتن لە یاری سێهەم بڵین پارێزگاری بڵین سەلامەتی یاریزان ئەبینی یاری کە تەجیلەکرێ ناکرێ بەری سەلامەتی یاریزان پارێزراونێ دادپەروەری ئەوە بریتی لەوی کە دەروتی عدالی و حەکەم داوەری هەندێک لایەن جێبەجێکە لەگەڵ چێژوەرگرتن ئەم چێژوەرگرتنە بینیمان ساڵان یانی زۆرە هەبوو لە عێراقا ساڵانی هێشتاکان کە بڵین زۆر حەزمان لە یاری بۆسا یاریکی تۆپی نزمیانەکردن یاریزانی بەهرەمەندیان هەبوو فەلاحسن سەرکردایەتیکردن تۆپی نزم و یاریانەکردم تیکی تاکایی بەرشۆنە پاسی کوردە جێبەجێیەکە بینیمان هەموو عێراق بوو بە هەندەری زەورە لەبەری چێژی لە یاری وەرەگرت بەڕاستی بەڵام تا ڕادێک زۆرە ئەنجامی باش نەبوو یعنی هەموو ئەوانی کە لە شتاکانە جیاون وەرشکارانی کوردستان کە جویانە قسەی ئەزانن کە زەورە تاموو چێژی یاباری بەڵام ئەنجامی نەبوو ئەمە لەلای بەڵام بۆ ڕاهێنەر کەڵێم ئەنجام گرنگە من ڕاهێنەرم پێسم بە ئەنجامی یاریەکەی مەسەن بۆ نمونێ منە خولی کوردستانە چەنگلیەکەن وڵای ئمە تۆی بەرز یاریەکەین من ئەمەی ئەنجامی یاریەکە بەرمەوە ئەقم نییە بۆی کە تی بەرامبەرم حەزیر تۆی بەرزیان نزمیان هەندێکاتوە حەزەکە من دەپاسکەم ناو ڕاستە و لێم سەر بیخەنە گۆڵەکەەوە بدۆڕێم دوای هەندرە خۆی گلێم لە کاڵی تۆ یاریەکە و دۆڕان ئێمە یاری باشمان کردو بەرامبەر بین دۆڕان یاری خراپمان کردوانتەوە ئەبینین بە درێژایی مێژوو ئەنجامەکە ماوەتەوە خەڵک دەستخۆشی لێکا بەڵام لەوانی یەکەم و کوڕێک لایانی هونەری پێ بڵێن بەڵام بۆ ڕاهێنەر زیاتر ئەنجامەکە ئەمێنێتەوە بەڕاستی مەسەر یانی سیروان دوێنێ لە پێرێک یاری کرد خولی پلیەکە پرس پیرزوانیەکەین لە شش دەقە یاریەکەیان برێت و ئەنجامەکە گرنگترە نادی سیروان یان نادی ئاشیان ئەمە نایەت مەسەن عەرزێ بکا بۆ جەماوەر و پاساتی بۆ بکا و دەپاسی بۆ بژنێری بیست پاسی بۆ ژنێرتی یاریەکە بدۆڕێنێ زیاتر ڕاهێنەر ئەنجامەکەی ژمارەیەکە لای بەڕاستی بەڵام خوار ئەنجام تۆ چۆن ناتوانین چێژبەی بە یاری خوار ئەنجام کە تۆ بڵین مەبەستی سەرەکی تۆ لە یاریە ستراتیژیەکە ستراتیژ واتە تۆ ئەنجامی کۆتای یاریەکە تۆ یاری بەریتەوە بەڵام چۆن ئەو ڕێگەیانی کە بەکارین چۆن ئەیگەینتەوە ستراتیژیەکە هەیە بۆ شێواز یاریکردانێ جاری وای تۆ پێویستە بێ ناوڕاستە یاری بکەی لە ناوڕاستە یاریەکەم تۆپی کورت ئەوەت بینەر چامو چێژی لێ بینی و لەو کاتە دەستخۆشی لە کالاوانی هەم باش یاری بکەیت و هەم بیشی بیتەوە هەم ڕاهێنەرش ببووە هەم جەماوەر و هەندەرانش تێژی لێبین جاریان پێویستمەوەی لاکان یاریکەم بە تۆی بەرز یاریکەم بە تۆی بەرزگە بە ناوچێت پەنالتی تی بەرامبەر لەم کاتا لاوانی بینەر تێژی لێبینێ بەڵام من ناچارە من تیبێکم پێ و هەندێک لایەن بڵین لە ئەسۆمانایەکە یاری تۆ چۆن وتی بەتوانی بەرەو ئاکان بەریت و بیبەریتەوە لەو کاتە بووە هەموو ڕاهێنەرانی جیهان پێتەڵم یعنی بەبێ جیاوازی لە ڕانی ماسەرسیتیەوەکەی سەبۆتە پێشەنگی جیهان و ئەو توانە بەهێزانی لە بەرشۆن و ڕیانی تاکاتە تیبەکانی کوردستانمان هەموو ڕاهێنەران مەبەستی سەرێکیان ئەنجامی یاریەکەیە پاشانێنە سەر چێژی یاریکەواتە گواردیۆلا نایەت پچێ بۆ ماسەرسیتی بڵێ من چل پاسەکەم بۆی کە خەڵک لێم ڕازی بێت ئەو ئەنجامی باشن بێ لایەوە مۆرینۆ گەورەتنی هانیهانی لەسەرەکە بۆ لابردن و یاری گەباتەوەی دۆڕێنێ بۆیە مۆرینۆ خۆ یاریەکەشی خراپ نیەش چێژی تیایە بەڵام ئەنجامی پێ نییە بۆی ئەبینی بۆ ڕاهێنەران بۆ جەماوەریش تا ڕادیک بەژمارەی یەک خەڵک زیاتر بیل ئەنجامەکە دەکاتەوە من زۆر یاریمان کردووە لە دەروی سلێمانی و کویانەکانی سلێمانی و سیروان و ناکار سەرپەرشیمان کردووە بردومانە تۆ خەڵک سەجار پێویی پیرۆزبێ بزانی کە تۆ چۆن بردووتەوە بەڕاستی
بۆیە زیاتر ئێمەڵین خۆیارەکانی کوردستانەوەی بەرناگوازیرێتەوە بڵێ خەڵک بینوێتی، بۆیە زیاتر ڕاهێنەر ئەوشی کە تۆ توانی لە لیست و ڕکابەری تیپەکانە تۆ خۆ شوێنی خۆ باشکەیت و مەرکزەکان بچتە پێشەنگی خولەکە تۆ بە ئەنجامە چی بەڕاستی بەیاری ناچی. پاشان ڕاهێنەرانی کوردستان ئمە زوڵمێکی گەورەمان مەسەن لێ کراوە بە درێژایی مێژووکە یاریەکانمان نەگواسراوەتەوە، واتە مەسەن یاریکمان کردو لە دەروی یاریگای خۆمان ساڵان هێشتاکان نەوەکان دوهزارەکان کە ئمە خولی عێراق بەشداریمانکە یانی سلێمانی زۆر یاریمان کردو، باشن یاریمان کردو لە دەروی شاری خۆمان و بە هەڵەی حەکەم ئۆساکە خۆ دەزانی کڕین و فرۆشتنی زۆر بوو لە خولی عێراقا بەڕاستی کە منیانی سلێمانی بین زۆر یاریمان لێ کڕاوە بەڕاستی بینیمانە داوار باشکرا یارەکەی لێ مردوتەوە دۆڕاین کەس دەستی واتوێتەوە سلێمانی داوان لێ کردوین لاب چینیان لای بەرنیان بە کەڵک نایەتی بەکە لە بەڵام خەڵک نەیزانێت چۆن تۆ یاری دۆڕانەوە. بۆیە زیاتری مۆسەر پرسیاری بنڕێتەکە هەموو ڕایەنەری جیهان خاڵ یەکەم بی لە ئەنجامەکەنەوە دواتر بی لە وردەکارەکانەکەنەوە. لەوانە منەگەر لەگەڵ گۆڵەکە سیەتی بم هەبێ حەزکەم دووسیاری لاو یاری بکەم بۆی چایم کرێتەوە یاریەکە جوانکەن یاخود بەتی بەکەم بڵێم هەندێک پاسات بکەن وا بکەن وەکو بڵی نمایشی بۆ هاندەران، بەڵام بەخوا من گۆڵێکم هەبێت و تیبەکەم خەریکە گۆڵی عادم نەکری قەت بیل لە هەندەر ناکەمەوە بیللاوکەمە چۆن یاریەکە تاوکەم. باش، ئەم ڕخنەی کە تۆ باست کرد ڕخنەیەکی زۆر زۆر واقعی بوو کە من خۆم لە دوان یەشێک لە ڕانەران باسم کرد لە یاریەکە کە با وازەحتر بیڵم لە یاری ڕابردووی نۆرۆز و ئارارات کە ئەو ڕەخنەیە گیرە پاشە کاک خەسەوی ینی من ئەسە پرسیاریەوەکەم من خۆشم لە یاریگای یاریم کردەوە بۆ تۆپی بەرزمان و بوونی ناوێت تەکتیکی ناوێ هەر پاسات تەکتیک و ماندووبوونە ئەی لێدانی تۆپە بەرزەکان ئەمە تەکتیک و ماندووبوون نییە لە خۆ بەرهەمیە ئەنیم پرسیاریەوەکەم من حەزەکەم و تۆ ڕوونتر جوانتر کەمەوە من بەداخۆ دوای یاری هێمەندێک کۆنگرۆ ژاموسیەکەین هەم دەرفەتەکە وانە بەڕاستی هەم برادران ژاوانی هەندێک پێیوەستن بە کاتی کەناڵەکانیانەوە کە من دەستخۆشیان یەکەم بەڕاستیسە خولی کوردستان قورسایەکی زۆری پێیاکرد هەمووی بۆی ڕاگەیاندنێ بەڕاستی کە فەیسبوک واتیات هەندلایانیکەوە خۆی کە تۆ وەڵامانە من هەیە من ئەو ڕۆژ وەڵامێکم دای وەڵام بەداخۆ کرچووکاڵ بەلبەری کاتەکەەکەمە لە تەکتیکە تەکتیک واتە چۆنێتی هێرشکردن چۆنێتی بەرگری کردن سێ شێوازیە بۆ هێرش بردن یان تۆوی بەرز کە پێڵن هێرشی ڕاستەوخۆ کەوەکو بینوی زۆرجار لە ناوچەی سا تۆ بەرزگەی بە ناوچەی لە بەرامبەر واتە بە کەمترین لەمسە بە کەمتری کات تۆ تۆ بگەینتە هێڵی ناوچەی سایتی بەرامبەر دووهم بنیادانی هێرشواتە بەەوەی کە باشین نموە ماسەی بەرشۆنیەکەم تۆپە لە گۆڵچۆچێ و هێڵی بەرگری هێڵی بەرگی چەند لەمسەیەکی پێیەکە ئەڕا بۆ هێڵی ناوەڕاست پاساتی پێکە ڕۆ هێڵی هێرشبەر و کۆتایی پێ پێڵن کە بنیادانی هێرشواتە و تۆپەتۆ بە زۆترین لەمسە ئەیبێتەوە بە تۆبێشنۆگەیتە ناوچەی سزایتی بەرامبەر یاخود هێرشێڵ گەڕاو هێڵشێڵ گەڕاو کاتێک دروستە بێکە تیبی بەرامبەر بێتە یاریگای تۆ و پشتی یاریگە خۆشۆڵ کردێت توانی بنەماکانی هێرشێڵ گەڕاو دروستکەی لە بەرامبەردا سێ زۆر بەرگریشمانی بەرگری کردنش بریتێلەوەی کە زۆن هەر کەسە بەتێڵین دیفاعی منتەخاواتەر کەسە دیفاعی لە زۆنی خۆیان بەرگریەکە دیفاعی لە ڕاستیکە چە بلای چەپێکا دووبەرگێکە لە بەرگری بە هەمان شێو بوو هەموو هێڵەکانی یاریگا یاخود مانتومان مانتومانی سەبین لە بڵین کە شێوازە لە یاریگای ئەکرا ساڵان هێشتاکان و ئیتاالیا وتانەوەکان ش بڵام ئێستا زیاتر لە حاڵەتی سابتە ناوچەی سزایە جێبەجێگرێبین لە تۆپە سابتەکانە کە دانرێ کۆران ڕفاول هەر یاریزانی مانتومان ڕاچێ ڕاچێکی ڕاکرد ئەمە شێوازی بەرگریکردنی مانتومانە یاخود تێکەڵ هەیە مرەکەب بڵین میکەسەیەکە بریتە لە مانتومان و تێکەڵەیەکە کۆکتێلێکە لە مانتومان لەگەڵ زۆن واتە منتخی خۆ یاریەکی لەم کاتانە هەموو وسە بڵین بە پێی دواترین گۆڕانکارەکەین تۆوی پێ لە هەموو جیانە فەرەنسەکە یەکەمی مۆندیالی هێناویان نیانەکانی بەرشە و ڕیاڵ و ماسەتی هەموویان دیفاعی تێکەڵەکەن واتە بەرگریگرن تێکەڵ تێکەڵەکە چی هەر یاریزانە ئێستا ماسەرسێری یاریزانە لە زۆنی خۆی یاریەکە بەرپرس لە ناوچی خۆی کەتیایەتی ئەبین لای ڕاست لای ڕاستە لای چە بلای چە بە هەمووشیەوە باڵی بەرگری بیان باڵی ناوڕاست بیان هێرشبەرەکە بەرپرس لەو زۆنی خۆی کاری تیاکە لە هەمان کاتە لە حاڵەتی جێگیرە مانتومان جێبەجێکری واتە من بریتێ لە تێکەڵکردنی هەردوو جۆرەکە بۆ حاڵەتەکان ئەمە بۆ تە شێوازێکی جیانی واتە من لەگەل لە یاریەکە لە هەموو تیبەکانە بینین لە کوردستانش و لە جیهانشە کە من تیبەکەم سەیرەکەم ناوەڕاستی ئارەرە لە من بەهێسترە یاریم بۆ تیان ناکری یاریزانەکانی ئەوان لە یەک بەیەکە سەرکەوتون بەسەرێمان تۆ یاریزانەکانی ئەوان لە هەموو یەک بەیەکە کە توانن یاریزانی ئێمە ببڕن لە عینی کاتە ئێمە ناتوانین ئەوان ببڕین لەو کاتە ئەی ڕاهێنەر ئیشی شێ خۆ من دەوکو باس پرسیارەکەی پێشوو تێکەڵکەم خۆ من دانەنیشتم لە ناوەڕاستە دڵی خەڵک بەڵام وەرە پاسات کەن و گۆڵەمێ دەست یاریەکە بدۆڕین لەو کاتەوە تۆ بیر لە بڵین لەو شێوازێکی تۆ کە کەمترین کات بگەێنێتە ناوچەی زی دەرامەر گۆڵ تۆمار لەو کاتە من پەرامبەر تۆپی درێژ لە باڵەکانی یاریگاوە یاریەکەم تۆپەکان بەرزەکەم و ڕاستەوە خۆ بەناو هێڵی زایتی بەرامبەر ئەمە لەو کاتە ئەم تۆ شێوازی لە شێوازێک لە شێوازەکانی
تكتيك بكارين خو من الناس من الجيفاني خو مش داري بينهم كما انا قلت لك توي برز يا ريكم اي توي برز تكتيك كي درجه اي تبنيه يعني بير ما الناس شيء سر تيبا بهز تيبا بهز كان جيان لسر اسي انجلترا زوري ام شو مورينو كو تاي ريكا كريان بو شو از هير شي راسو خويا هير شي راسو خو دو باس جول شي ابر غريكار برز كرو بناو شي هيلي سزاو برهما كيف خويا نقول لي كيان توب بربيتو كتوش بربيتو ياري بيكري بيكون خورن توبك بروات ياري بيكري غولي بيتو مارك ري بناتي لي كيتو فاولي لي كيتو هانتي بلين توب بخود بنتو جاري ويا بويا ام ابي نختك او برادر راغان كان كان مدام اللي ياري ابي بزانن تكتيكي تشنجور تكتيكي يبو هيرج بردن تشنجوري اگر او شهر زاهي بو برسيار ناكا لو كاتا برسيار كي بجوان تركا هو كبل توب بو تشي بشيوازي مثلا بونو من التكتيكي توبي دريج ياري وكر كيرش بيلن هيرش راسو خو والله ما كاين مثلا او راهنا ليك ياري كتبي اوي كلام من ابي نمتي برام برم لمن بهي سلام من راسي تي ابرينم بطوي برز بس انا راسه برز كمو يلي ناو راسي فشل بي ان قناه واني وباشي كيتي خاله بيزي ناو راسه من لابم خاله بيزي خوم بكاريم دو يرج برداني قلتو ماركم ابي اگر اول شهر زين لو شيادي تكتيكي هيرج برنو برغري كنها بيو برسيارنا بلا وزينا كان بلكو بيسي برم كردوني كبي هي شيكا زور باشا اس زور بس لواك على توبي بي برو بيشتوني برشاي بخوبينو توبي بي او كوجاراني رابردونا ما توبي بي يعني كومل قصي زور با وقتي اي اگر من لروي اسيرانري او پرسم پلانيك پلاني چي دياري كراو هي اسل توبي بي ابلي ام پلانا شيال تريم پلان لغل ام شازي توبي بي ياخد ريتم ياري گوران كاري بسر مشتكاني بو همو راهنر يعني بو نمونه اگر هر خسرو گورون راهنر بي اگر ستايل چي تايبت ياري كردني خو يه به اسه امامو معنا زاين گواردیولا راهنر كه زياتر پيش با پلاني 4 3 3 بسيان شيلو تي پلان راهنر كه پيش با پلاني 4 4 2 بسيان بەڵام مەرجە بلەم ستایلی یاریکردنە بەردەوام بێ بۆی کە بڵین ئێستەی تۆپ پێویستی بۆ جۆرە پلانەیە خۆی بەڕاستی ئێمە گەر من زۆر بڵین کە بۆتە کارمان و پیشەمان و زۆر بڵێ متابعەکەین و خەریکینە ڕاگەیاندن و لە بزۆر لایانی کە سەرچاوی بەسەر ئینتەرنێتەکان ئەو یەکە بڵین ئێمە نمونە سەر فەرەنسا بینەوە کە توانی موندیال بەرێتەوە هەموو لە یوفا و لە فیفا هەند کلتورێکی زۆر جوانیان هەیە ئەو ڕاهێنەرانی کە یەکەم مەبن دوای تاوبونی خولەکە بانگیانە کەن هەموو ڕاهێنەرانی جیهانیان بۆ کۆکەنەوە بێگومان ڕاهێنە بناوبانگەکەن سیمیناریشی بووکەن لێ پرسم کە پرسیاری لێکن کە چۆن بەرنامەکەی چی بۆ کە یەکەم بووە من یەکێ لەو بەرنامانە کە بۆی جێڕامە فەجر ئیبراهیم کە ڕاهێنەری سووریا بووە خولی ئەی کردەوە کە یەکی تۆپی سلێمانی سەرپەرچیە کرد ساڵی 2007 لە شاری سلێمانی من یاری دەری بووم لەوە مەسەن ئەم شتانە من وەرم گرت کە ئەمانە کۆبنەوە باسی ئەواکەن چۆن تۆ یەکەم بووی لە ڕووی جەسەیەوە چی کردووە لە ڕووی هونەریەوە چی کردووە لە ڕووی دەرونیەوە چی کردووە لە بوارە کارژێڕەکانە بڵێن چۆن تیبەکە لە ڕووی خواردنان خواردن و لایانی تەندروستی و هەموو لایەنەکانی لێپرسن لەم کاتانە ئەو ڕاهێنەرە وەڵام ئەداتەوە گەر ڕەخنی لێبگرن جوابی ڕەخنەکە ئەگەر لاوانەیە وا بێ وانە بێ لەو کاتا ئەو تازەگەری کە توانیتی بڵین پێی بێنێت سوودی لێ وەرەگیری خرتە بواری توێژینەوە و لێکۆڵینەوە بۆ نمونە فەرەنسا مەسەکە لەو شێوازی کەوتمان بە چوار دوسێک یاری کردو بەڵام ئایا چوار دوسێکی فەرەنسا ئەو چوار دوسێکە کێم یاری پێکی نەخێر واتە تۆ لەم کاتە ڕاستە بڵین چوار دوسێک کە فەرەنسا توانی سەرکەوتن لەدەست بێنێ و موندیالی پێبرێتەوە بەڵام شێوازی یاریکردنەکانی ئەو داشانەی کە بەکاری ناوچە ئەو یاریزانانی کە کواریتی یاریزانەکان چەند بووە توانای هونەریان چەند بووە بۆیە لەوانەیە فەرەنسا گۆڕانکاریشی کردو هەندە یاری بڵین ژماری هێرشبەری کەم کردووە مەسەن ناوەڕازیای کرد بێت لەو حاڵەتانە بەڵام گرنگێ بوو هەموو وەڵامەکە شێوازێکی سابت نیە ریتمێک نیە بڵێ ئەگەر گەڕاهێنەرێک مثلا فرنسا وای کردو یان پار ریال یەکەم وای کردو من بیم همان شێواز یەکەم یەکەم بم نەخێر تۆ مثلا تەکتیک و شێواز یاریکردنی تیپو ئەو ریتمانی ئەو تیپانی یاری پێکەن هی من نیە واتە ڕاهێنەر ئەبێ وەکو باسە کرام ئێمە ڕاهێنەری پۆڵەندا هەڵژاری پۆڵەندەکە یەکی تۆپێ لە ساڵی 2013 خولێکی بۆ کردین یەکی تۆپێ کوردستان لەوێ بە سپاس بکەن ڕاهێنەرەکانی کوردستان چوین ئەم قسەیە لەو کردی باسی تەکتیکمان لێپرسی وتی تەکتیک ئەوە نیە بچی سەیری بازارکی چۆن کراز هەڵبژێری ڕەنگی زەرناکڕی قاوەی و مۆرەکڕی نازان سپیەکڕی تەکتیکە بێت تیبەکە و گونجاو بێ ئایا تەکتیکی تۆ یێنی ئەو تیپە توانێت بۆ جێبەجێ بکە واتە من ناتوانم بچم ئەو شێوازی فەرەنسا بێنم بۆ نەورۆز و جێبەجێکم ئایا ئەو داش و یاریزانانم هەیە کە ئەو جێبەجێکە ئایا بەرشۆنە و پاسە کورتاکە خۆم ڕاهێنەر لە حەزەکانی بەرشۆنە یاریکە ئایا کرێت مەسەن دوێنێ شەو بینیمان یعنی واتفۆرد ئایا توانی ڕکابەری بکا خۆش حەزەکە وکو یاریکە بۆیە لەو کاتانە تۆ ناتوانی ئەو شێوازە چونکە یاریزانەکان ڕۆڵە بینێ ڕاهێنەر سەرکەوتووی کە شێوازی گونجاو دۆستی دەرگەڵ ئاسی هونەری یاریزانەکانی یا گونجاو بێ بۆی ئەتوانین بڵێن چەند گۆڕانکاری سەر تۆی پێیە گۆڕانکاریەکان لە شێوازی سیستم یاریەوە بێ کە وک باسمان کرد 442 423 432 45 هەر شێوازێک بێ من ناتوانم جێبجێ گەر داشەکانم ئەو یاریزانانمە بێ ئەو شێوازی هێرشکردانی کە ئەوانش بەکارێن وەکو هەڵبژاردە بەهێزەکان و فەرەنسا بێ چۆ بێ
ئێمە ژناتوان جێ تا ئەو یاریزانانەمان نەبێتە تۆ ئەبێ سوودلەوانە ڕایەنەری خۆمان لە هەموو جیهانە سوودلەوانە وەرەگرن بەڵام بەکاری بێنی چەند ئەتوانی سوودمەندێ بۆ تیبەکەیتەوە ئەوە نەسوودی وەرگی بۆ تیبەکەی خۆت بەکاری بێنی ئەگەر بەراوردێ وەرگرم لە بینی ڕایەنەرانی جیهانی لەگەڵ ڕایەنەرانی کوردستان لە ڕووی ئاستی وەرزشی لە جیهانی لە ڕووی ئاستی وەرزشی لە کوردستان بەرەو پێشچوون دەبینێ تۆ ئەگەر سەوەکو وانە بێژە منم پرسیارە لە جیهانە بەڕاستی ڕایەنەرانی جیهان مەسەل ئێمە کە چوینەتە دەروی کوردستان و لە قەتەر و بینیمان و لەیان لە خولەکانی کیوانە بەڕاستی منڵم لە عێراق زۆر قەناعەتم پێنە لە عێراق چەند ڕایەنەرێکی باشە بەڕاستی ئەوانی کەیان هەموو بەس قاوقەکەن دیکۆرن بەڕاستی سەراسی عێراقی یانی ڕایەنەر بەناوبانکان من نیان نابم چەند ڕایەنەرێک مانەیە بەڕاستی ڕایەنەرن بە مانای کەلیمە لە ڕووی زانستیەوە لە ڕووی مامەڵی زەهنی و تەندەرویەک و سنڕازی شێنشلمانی دەڕایەنەری کەمان سەر ئاسی عێراقە ئەمانە بەڕاستی هەموو لایەنەکانی تیاکۆبەتەوە لەسەر ئاسی کوردستان من ئەو گلێمێ من ناڵم من خۆم بە دەرەکەمی سوەکوکو ڕشکاری قساکەم نەک من بڵین لە بازین ڕایەنەری مە دەرونەوە کم خوانەخواسە بە هەڵە وتەکەم لێکگویرێتەوە من ڕایەنەری یان ڕایەنەرانی کوردستان خولمان زۆر بۆکراوەتەوە نزیکە ئیسا ئێمە بیست ڕایەنەرمانی لە ئاسی کوردستان کە بڕوانەمە ئیان هەیە چەندین دوو قات هێندە ئەو نەمانەیە کە ڕایەنەری بڕوانامی ڕایەنانی بیان هەیە نزیکەی 150 ڕایەنەرمانەیە کە بڕوانامی ڕایەنانی سییان هەیە بەس ئەم ڕایەنەرانە زۆربەیان ئیسا کە من ئیان ناسم مامەڵی عیلمی لە ناڕوونە پێشەوە لەگەڵ کارەکەیانە ناژین ئەینی ڕایەنەر لە یاریگایە مەحاڵە بنتوانی بەرنامەی ڕایەنەکە و گیرفانە نەبێ شیوانی هەموو ڕایەنەران کاتچ ناو یاریگاوە بەرنامەکەیان پێ عیبە نیەمە ڕایەنەران ئەبێ دائمە مامەڵی تەندروست کردن بە وەرەقە و قەڵەمیان پێ بێ دەفتەری تێبینیان پێ بێ لەگەڵ ئەوە بڕۆن کۆمپیوتەر بەکاربێن هەندێ زانستی تازەیە سوودی لێبینی ئێم بەداخەوە من ناڵێم هەمووی لەگەڵ ڕێزمی ڕایەنەران بڵێن بڵام ڕادەیەکی زۆر ڕایەنەرانی ئێمە لەگەڵ بڕوانامەکەی بەدەست هێنا و لایەنەیە کاموچەیەکی بۆ بڕایەوە بیری ئەچێتەوە لایەنە عیلمەکان لە بیرەکە لایەنەکان مجەرەد ینی وای لێ تەنها کارەکە ڕاییکە ڕاستە لەوانە شەبی باتەوە یاخود مەسە ئەنجامی باش بێ بەڵام ئێمە پێویستمان بووە مەسەن یاریدەری ڕایەنەرمانیە سەدەها یاریدەری ڕایەنەرمانیە کوردستانە 10 ساڵ یادی ڕایەنەر نەیانتوانێت پەرێ بەخۆیان بن ناتوانن مەسەلەن خولەکان بەشداریەکەن دەرجە چن لە خولەکانە چوە خولەکان بڵین لە ڕووی نەزەری و ئەوانە توانی ئەعملیەوە دەرچێ بەڵام دوایی نایە پێشخستن چۆن خۆی پێشەخات چۆن مەسەل مەرجنیێ من خولێگە بینم ئەو بەرنامی کە تیای تێر بەرنامی بگۆڕانکاری تیاکەم سەرچاوی کە هەیە سوودی لێ ئەبینم من ئەگەر دەرڕاهێنانی ناو بڵین لە پێگە جیانەکانە بم بە تۆ خۆ دێ تۆمار مەکەرەوە خۆ بڕۆ دەیکی لە دەربێنە بڕۆ 20 تەمرینێکی لە دەربێنە ڕایەنەری کوردستان ئەو خەلەکەمانێمەکە زیاتر زۆربەیان ناڵەمیانی بڵێن تیانەیە کە مقصانی من نایگرێتەوە لەگە ڕێز خۆشویسیوان کەمیان برادری ئێمن و هاوپیشەی ئێمن بەڵام زۆربیان لایەنە زانستیەکان بڕڵا کردووە زیاتر بۆ تەمەڵی کە لەیارەکان تەواو بێت داوەروای کردوو پەناتیەکە دروست بوو نازەم ئەمە زیاتر خۆ تێپەڕاندنە لە لایەنە هونەرەکان من ئەڵێم حەزەکەم ڕایەنەرانی کوردستان دوای خولانی کەی بینن بەردەوامانی بەرامی سەنیسە بۆ نمونەگەر تۆ کە داوای سیڤی ڕایەنە دەکرێ مەسەنیسە بۆ نمونە لە ئەو ڕایەنانی کوردستان کەیسە لە کاتی خولەکانن من مەسەل لێرە بە دڵنیای پێت دەڵێم لە زۆربیان بڵێ بەرنامی ڕایەنانی چەرمانەتم بەر لەوانش نویسی بێتەوە لەوان ڕایەنەرێکی باشی کرد بێ لەوانی تیبەکەشی پێشەنگ بێت و یان یەکەمیان دووەم بێ لە هەموو خولەکانە بڵین بەڵام لەوانی نتوانێ ئەرشیڤێکی خۆی بێ کە ئەم تەمیانە چی کردووە 6 ساعت تەمرینی کردووە چی کردووە چی نەکردووە ئەمانە من بڵین پێویستەکە ڕایەنەری خۆمان لەگەڵ ئەوانە بژی تۆ مەسەم کەسی بوو لە خولی سی تەواو بێتی بۆ بی ئەبێ ئەو بەرنامەی کە لەو نادیش کردو چی بیبی لەگەڵ خۆ ئێمە لە عێراقە بەڕاستی من پێدەڵێم کە تۆی پێی عێراق تا ڕێدەی خولەکانی ئاسیای سوو کردو بەڕاستی یعنی زۆر بە بێ بنەما من دە ڕایەنەر داغڵەکەن ڕایەنە دەرەچێنەوەی بۆتە کوتلە کوتەکاری مجەرد یعنی زۆر ڕایەنەرمانی لە ئاسی بەغایەکەاتم و خولەکان لەگەێمە بەسیان و بەس خولەکە بەدەستبێنن یان دوایتر مەمنونی قیر و سیال لە وانە بێژەکە پاڕان و بەس بۆی دەرچن و خولەکە بڕوانامەکەیان پێ بێ تریان بەس بڵێ بڕوانامەی ئی هەیە وتر خوا حویزەوی من دەڕێمی ناکەم ئیشم پێیەتی بۆ فلان شوێن بۆ ئەمە وکو بڵین سیڤی خۆی بە شێوازە بۆی ڕایەنەری پێویستە کە تۆ دوای خولەکان دەرێنی ڕۆژانە چی تەمرینەکەی چەند ساعت تەمرینەکەی بەشی تەمرینەکانت چییە ئەحماکردنەکە و گەرمکردنەکە و چەند دەخایەنێ ئامادی سەرکی ڕایەنانەکە و چییە ئەو یاریزانانە چۆن ئەو یاریدەرانە چۆن بەکارین ئەمانە پێویستە ڕۆژانە بنووسێتەوە بەرنامەی ڕۆژانە ئەنجا هەفتانە کوی گیتەوە ئەنجا مانگانە ئەنجا ئەو وەرزەکە تەواو بێ تۆ کە خولێ مەسەن لە یانیەکە وەرزی پلەیەگیان پلەنایە بیان پلە تەواوی خۆشە ڕایەنەرەکە بچێ بۆ نادیەکەی بڵێەوە بەرنامەی ئێمە بە لۆرزی ڕابردووە کە تا ئێستا شتمان نیە بەڕاستی ئێمە ئەگەر ڕایەنەری ئێمە ڕایەنەری ڕاهێنەرانی ئێمە بتوانن ئەوە بکەن ئەگەینە پێشکەوتنی زۆر گەورە ڕۆیەت زۆر باش کاتی بەرنامەکەم بەرەو کۆتایە ڕۆبەڵام دوو پرسیاری گرنگم ماوە سەبارەت باریدە دەری ڕایەنەر یانی ڕەنگە زۆرێکمان
قد لە بەرنامەکانە ئەو پرسیارە نەکەین ئایا یاریدەدەری ڕایەنەر چ گرنگیەکی هەموو ئازاتیەکان ڕاستە خۆی کە ئێستا بڕیاری دروخستنەوەی ڕایەنەر دەگەیرێ یەکسەر تاقم تەدریبیەکەی لەگەڵا لە کارەکەی دوورەخرێتەوە لە بەرێمیان پەیوەستن بەیەکەوە بەڵام با من ئەوە پرسم یاریدەدەری ڕایەنەر ڕۆڵی چیە لە یاریگای یاریدەدەری ڕایەنەر تا چەند بۆ ڕاهێنەر گرنگە خۆی مەگەر ئەگەر هەرەمێک دروستکەین واتە وەکو قوچەشێک لە سەری سەر و ڕاهێنەر ڕاهێنەر خاوەن بڕیاردەری یەکە مەرەتیپە واتە تۆ چەند سەرپەرشیارمانی لە کوردستانە لە عێراقا لە جیهانە چەند ڕایۆشکارە هەیە چەند یاریدەرە هەیە تۆ بڕیاردەری یەکەمی ڕایۆشکارەکان و ئەو یاریدەرانی کە لەگەڵ تایە بیرەکان تێنێ گۆڕانکارەکانی ڕایۆشەکان تێنێ لێ وابکەین وابکەین وانەکەین بەڵام تۆ بڕیارەکایی ئێمە سەنتوانی ژمارەیەک ڕاهێنەر بەڵام یاریدەری ڕاهێنەر ڕۆڵی زۆر گەوری هەیە یاریدەری ڕاهێنەری ئێمە لە کوردستانە فەرامۆش کراوە خۆشیان خۆیان فەرامۆش کردو یاریدەرانی ڕاهێنەرانی ئێمە حەزەکەن بەس لە پاڵ سێبەری ڕاهێنەرەکە بۆ سن و ئیشەکە بڕوا بڕێ بەڵام ڕاهێنەری یاریدەر ڕاهێنەر بێ زیندوو بێ زیندوویتەکە لە چیە تۆ ڕۆژانە هەرەوە نیە ڕاهێدەر ڕاهێنەرەکە بێ ئەحمایەتی بەکە بکاو تۆ ژۆری گزبڵی زۆر سپاس ئەبێت بزانی ئەحماکە چۆنە ئەمڕۆ زۆرەکەی چۆنە بەرنامی ڕاهێنەرەکە چۆنە پاشان لەگەڵ ڕاهێنەرەکە بڕۆم بەبەسی ڕاهێنەرەکە چییە واتە یاریدەر ڕاهێنەر بێ لە ڕێگە ڕاهێنەرەکە بژی توانە هونەرەکانی بزانێ ئەو شارەزابیەکە من بۆچی واکە بۆچی واناکە و ڕاهێنەر باشە خراپە کاتەکەی چەندەمە بەس ڕاهێنانەکە چییە ئەمە لایەکیان لە کواری بواری ڕاهێنان لە ڕۆژانی یاریە بەڕاستی ڕاهێنەر چەند ڕایۆژەکە بە یاریدەری ڕاهێنەر یان ڕاهێنەری گۆڵچی یاخود ئەگەر ڕاهێنەری لیاقە بەدەنی هەبێت هەندیانەی دەگە هەمان بێ تەنها ڕایۆژیان پێکا بەڵام ڕۆڵی یاریدەر ڕاهێنەر زۆر گرنگکەر یاری جاری وایە تۆ بیرم بلایاریە بیری خۆ دەزانی بڵین پرێس و فشارێکی وای لەسەر جاری وایە هاندەر هاوەر لیە کاتی بەرامبەر بڵین سەختە لیەکە لەو کاتانە داوەر هە بڕیاری بڵین هەڵایا لە دژی تۆ هەندی حاڵەت دروستە بێت لە کاتەرانی مێشکە بڵین داخرێ قفڵە بێزاریە ئەگەری چارەسەرەکانی پێنامێنە چارەسەر هونەریەکان لەو کاتا فریاد ڕزی ئەوە چی بێ یاریدەر ڕاهێنەری بەڕاستی من یاریدەر ڕاهێنەر کە چەند یاریدەر ڕاهێنەر ئیشی کردو لەگەڵما کە لێرە ڕێزمی بۆیان جوانێ حڕی تەواومان تێ زۆرش مەخسە کردن تەنانەت مەسەنی سەر ژەر بەخسیانەکەم ئەو ڕایانی کەوا بە بێسی و دوویەکسەر جێبەجێیەکەین بۆ یاریدەر ڕاهێنەر هیچ ڕۆڵی ڕاهێنەر کەمتر نییە ڕاستە لە ڕووی هەرمیەوە دوای ڕاهێنەرە و ڕاهێنەر بڵین ئەگەر سەرکەوتو بێ شکست بێنێ گۆزەکە لە سەری ڕاهێنەرراشکێ بەڵام یاریدەر ڕاهێنەر بەڕاستی ڕۆڵی کەمتر نییە ئەبێ ڕاریدەر ڕاهێنەری ئێمە لە کوردستانە باسم کرد هەمانە ئەبێ خۆیان زیندووکە و زۆربیان خۆیان برانووە دانیشتمە دیار چۆن بڵین دایکێکی چۆلەکەی کا بەدەمەوە بڵێ ئاو بیدان ئەبێ خۆیان لەخۆیان لەو قاوەکە بێنە دەرەوە بەڕاستییان یا خۆشە یاریدەر ڕاهێنەر بەسەر ڕاهێنەرە باڵە دەسەر بێ بۆن لە ڕووی زانستیەوە بڵێ ئەوە غەڵەتە ئەوە وانابێ ئەمە وابێ ئەو تەبدیلە بکەین و نەکەین هەر کاتی ئەومان کرد هەم ڕاهێنەرەکەش پێشەوی هەم یاریدەر ڕاهێنەرەکەش پێشەوی بۆیە ڕۆڵی یاریدەر ڕاهێنەر لەوانی بە چاو سێرگین هیچ نییە بەڵام ڕۆڵی زۆر شاراوە و گەوری هەیە زۆر باش کۆتا پرسیارم سەبارەت بە ئەو شیکردنەوەیە کە ئێستا باوە یعنی هەچ کەسێک هەڵدەستێت شیکردنەوە بۆ ئاسی ڕاهێنەران چ لە ئاستی کوردستانی کاکەوەگوی خۆوت لە ناو هاندەرانەوە یەت بۆ سیرکردنی یاریە لە من ئەنجام ئەووە ئیتیارەکە و بە جۆرەگی ئەوەی کەیبینین لە سەر ئاسی ڕاهێنەرە جیهانیەکان و کەسانەی کە شیکردنەوەکەن پێشەکی بەرنامەکەش باسم لەوە کردوتم کەسمان هەیە کە نازانێت لە نێو یاریگای تۆ پێداگرێ بەڵام ڕەخنە لە یاریزان یەگرێڵێەوە ئەو کارەی بۆ وانەکەن تۆ ئەمانە تا چەند من لەو پرسیارە من ئەوە لێرۆ کاکدانەر گوێی لێمە یادگار گوێی لێمە کە لە ئیسەلەك گەلی گورسان کارەکە من پێشنیارم کرد بەرنامەیەکی جوانم هێلای لە قەتەر کردم بە کوردی کە ئێمە لەوێ خوێنمان بەڕاستی چەند جۆر شیکردنەوە هەیە و چۆنیشە بە کوردیش هەموو بە پاوەرپۆینتش ئامادەم کردو بەڵام بەڕاستی کەسیان هاوکاری نەکردم کە ڕێنگایان کارەکەم کۆکێن ئەو زانیاریان پێبین لە بڵین لە ڕۆژێکە لە 6 ساعتە نزیکیش 5 ساعت دەخیانێ کەوەکو خزمەتێک بۆ ڕاگەیاندا کارکردەکانی خۆیان کەرچیکردنەوەکەن شیکردنەوە دوو جۆر شیکردنەوەی لە دوا گۆڕانکاری ئەمە لە فەرەنساوە کە یەکەم و تاک و کوردستان دوو جۆر شیکردنەوەی شیکردنەوەی هەواڵی خەبەری ئەوەیە کە بەڕێز وەکو ڕۆژنامەنووسێک ئامادەی یاریگایەکە بی ئەی جێڕیتەوە شێوازی یاریکردنی تیمەکە بریتی وەلەوە دەقیەوە گۆڵەکان کراوە شێوازی گۆڵەکان وابوو ناچتە وردەکاریەوە تەبدیلەکان بریتی وەلەوە ئەوە نەهاندەر ئامادە بوو یاریەکە و بردی ئەو دۆڕانی و کاردانەوەی دووتیبەکە بەرامبەر ئەوە کۆتایی پێیواتە وەکو هەواڵێک تۆ شیکردنەوەکە گوازیتەوە بریتێلەوەی کە بڵین لە ناوەڕۆکی یاریەکە چی ڕوویاوە دەقێ چەند گۆڕانکاری کراوە لە دەقێ چەند گۆڵەکان تۆمار کراوە بڵین وەکو هەواڵێکی خەبەری بەگوێی ئەو بینەران و ئەو بیسەرانی کە گوێیان لە تۆیە ئەمە ئیشی ڕۆژنامە نووسان و خەڵکانی ئاسایش ئەتوانی ئەو کا بڵین تایبەتمەندی ڕۆژنامە نووسان و کەسانی ترش لە بوارەکە بەڵام شیکردنەوەی هونەری تەنها بەو کەسانە ئەکرێ کە خولی ڕایەنانیان بینیوە
واتە من ناتوانم شیکردن و گەر خولی ڕاهێنەرەوە بە ڕاهێنەرانە کرێ مەرزنیە و ئەو برادەر هەر ڕاهێنەر بێ بەڵکو بێ خولی ڕاهێنانی بینی بێ کە بریتێ لە خولی سی لە خولی بی لە خولی ئەی کەس لە خۆی لە ماڵەوە فێری شیکردنەوە نابێ بێ مەسەلەن دێک برادەرمانەیە لە ڕۆژنامەنووس و غەیری ڕۆژنامەنووسان کە ڕێزمانی خۆیان بێگومان لە فەقیری و نەزانی خۆیانە دانیشە مەسەلەن تەحلیلی فەرەنسا ئەناکە ئەبێ کاتێ تەحلیلی تۆ زانی چەند زۆر هجومکردن هەیە چەند زۆر هێرشبردن هەیە تەکتیک یاری چۆن گۆڕانکاری پیاکرێ مەسەلەن شێواز یاریکردن چۆنە لەو یاریە ژیابی ئەگەرەکان چی ئەگەر ڕاهێنەرە ئێمە دانیشین یاریەکە تەواوتر خۆنە و ساحە و کردن بەڵێ خۆ تیا ژیابی پێتان یعنی تیا ژیابی دە حاڵتان وسرا تێپەڕی بێ من کە یاریزانێکم تۆبێک خۆی گۆڵەکە تۆبێکە فوتێنێ هەزم عانەتەکەم چونکە خۆشمەوە فوتانومە مەرجێ تۆی خۆ تووڕەکی ئێمەش هەزار یاری کردمێزان سەدا غەڵەتمان کردو ئێستش سەن گۆڵی وا لە یاریەکانە ئەبینین هەلیوە گۆڵکردن دەست دەرەچی خۆمان لێر پێکەینمان پێی یاریزانە نێو دەڵێتانە واتە شیکردنەوەی هونەری کە پێی بە لایەن هونەرەکانی یاری بەری لە ڕووی کە بریتێ لە پێنج بەش توانای جەسەی لەگەڵ بریتێ لە توانای جەستی کە لیاقی بەدە نەگرێتەوە لەگەڵ تەکنیک و مەهارەوە لەگەڵ تەکتیکەوە لەگەڵ لایانی دەرووی لەگەڵ چوارچەوەی یاری تۆوی پێ لەم پێنج خاڵە تێ نابڕێ ئەم پێنج خاڵە ئەو کەسانە ئەتوانن پێیبەرن و مامەڵە و هەڵسەنگاند و بەراوردیوە بکەن کە خولی ڕایانانێن دی بەوە تاگی خولی ڕایانایی نەبینی بێ لە خۆی بە دوو وەرەقە خوێنەوە ناتوانێت ئەوە بکاواتە بێ ڕایانەر بێت کاری ڕایانەری کردە بێ ئەنجا بتوانێت ئەو شیکردنەوەی بکات زۆر سپاسی خەسەوە گورون وانەبێژی ئاسی لە من کاتە ڕایانەریانی وەرشی نۆرۆز دەکەم کە تەواوی باسکردن لە بواری ڕانەران و ئەو کە ئەو فەراغی ئێستە لە نێو میدیا و لە نێو سۆشیاڵ میدیا دروست بۆ سپاس دەکەم کە لەم بەرنامەیە زانیارێکی باش پێداین بە ئێمە و هەم بە بینەرانیش من سواسانەکەم هیوادارم ئەوانش کردمان وەرزشکاران و ڕاگەندکاران ڕایانە و برا خۆشی سێمە ئەمووی دڵسۆزی کارەکە ئەو قسانناکەین هیوادارم قسەکانمان بە هەندێک وەرگرن و زۆر سپاس بۆ نا بەدڵنیایەوە سەرجەمی بە هەند وەردەگیریە ئایزانم ئەم بەرنامەی دەرەوە یاریگاشم پێشکەش کردن کە بێگومان ئەم بەرنامەیە بۆ جارانی داهاتوش بۆ شیکەرە وەرزشیەکانیش پێویستە کە بە پێی پێویست سوودی لێ بینین کە تا چەند دەست بەرین بەو شتانەی کە بۆ ئێمە دەبێت بۆ ئێمەی ڕاگەندنکار یا ئەو کەسی کە خۆی بە شیکەرە بزانێ دەستی بۆ بەرێ و تا چەندیش لێی دوور بکەوێتەوە تا بەرنامەکانی داهاتوو بەخواتان ئەسپێرم هەر شاد